عزیزان ئێستا ئێمە مریشکەکەی بۆ کوڵێنین بۆ مریشکەکەم تاوەکەم گەرم کردووە جوان بسم الله سەرەتا مریشکەکە هەڵەکسێنم تۆزێ مریشکەکە کوێنین و ئەو ئاوەی کە مریشکەکەی پێ کوێنین دوایی بەکاری هێنین بۆ لێنانی برنجەکەی دوو کوپ برنجیشم بۆ کردۆتە ئاو من پێویست ناکات زۆر زۆر مریشکەکە بکوڵێنین بەری جارێک ئەو مریشکەی دوای ئەچێتە فڕنی شانێ بۆی لە فڕنەکەشا کاتە سوورە دەتاوانێ تر جوانترە بکوڵێ بە ئەو بەهاراتانی کە پێویستمانە بۆ ناو مریشکەکە و بۆ ناو برنجەکەش بەهاراتی کەپسەیە کە ئەوە تایبەت بە کەپسەیە لە دوکانی بەهاراتەکان دەستانەکەوێت و لێرە خوێمە هەیە دوو بیبەری تون ئەم خواردنە تون بێخۆشە ئەگەر ناشتوان بە تونی بیخۆن ئەتوانێ لەبێ تونی هێل هێلەکان شکانومە بۆی کە تانباتەوە دارچینی مێخەک دوو گەڵای خار و یەک دانە لیمۆی بەسرا کراوە دوو کونی تێکەم بۆی کە تانباتەوە دوایم ئاوەی کە مریشکەکەم پێ کوڵانووە بەکاری هێنم بۆ لێنانی برنجەکە زۆر تامی خۆشەکە ئازیزان ئێستا کاتی لێنانی برنجەکەیەتی بۆ برنجەکەی هەمانەو بەهاراتانی کە کردومانەتە مریشکەکەوە بەکاری هێنینەوە ئاوی مریشکەکەشم پاڵاوتووە و مریشکەکەم داناوە لە فڕنە بۆ یەکێ تۆزێکی ئاڵ بێت و سوور بێتەوە مریشکەکەم ناو فڕنەکەیە ئاوی مریشکەکەشم پاڵاوتووە و من برنجەکەم دوو کوپە دەم کوپە لەبەرەوە یەک کوپ ئاوی تێکەم چونکە لە بەیانی سەعات شەشی بەیانی برنجەکەم خستانووە بێگومان ئاوی برنجەکەش بەهاراتوو تامی ئەو مریشک و بەهاراتانی تۆ کە بەیانی کە تێمان کرد ئاوەکە کە مەزوو ئەکوڵێ هەرانی ئاوەکە کوا برنجەکەی تێکی من دوو کوب برنجەوە کەوتم یەک کوب ئاوی تێکەم لەبەرەوەی زۆر دەمێکە لە ئاوی گەرما خوستانومە لە بەیانییەوە ئەگەر ئێوە نەیخوستێنن برنجەکە بەس بیشۆنەوە ئەوە پێویستەکە سەربەسەر ئاوی تێبکەن برنجێکی ترکە لێنی کە
اویلمه سیده پاشینو اگرکی با کزکین تا دیز دقیقه تا دمکیشن استا برونجا تا اویلمه و ها کبینی من رو شوی اویلمه و اگرکی با کزکین با سر دو سری خطا دکیم تا کن بیز دقیقه جان دمکیشن عزیزان اوش کبسه که من با شوی آماده بو تمی که زور خوشی هیا با شوی و پیوست که کمی برنجا که تون بی خوارنه که تون بی خوش دری که با شوی برنجا که زور جان داره چه و پیازم با سور کردو تا لگال بایما کردو مت سری مشتوان گاز زور سور کنه و بیکنه سری زور خوشه بزی تر کشمی شینوه یعنی اما وک بریانی نیا به هیوان بدلتان به تو ایوشتا کنه